کە کۆلێژم تەواو کرد حەزم ئەکرد خاوەنی ئیشێک بم کە خۆم بەڕێوی بەرم، خۆم ئیشی تیاکەم، بەڵام لە هەمان کاتا هەستم ئەکرد پێویستم بەوەیە لەگەڵ کەسێکا پاڵپشتێکم هەبێ بۆی تەواوکەری یەکتر بین. ئەنەسی برام خۆی کۆلێژی هەندەسەی تەواو کرد وەکو ئەندازیارێک ئیشی ئەکرد، ئەو فکرەی لە لای من باس کرد کە ئێمە ئەتوانین بەیەکەوە ئیش کەین، بۆیە لە ساڵی 2017 دەستمان کرد بە کارکردن پێکەوە. سەرەتا لە کۆمەڵێک بابەتی جۆراوجۆرەوە دەستمان پێکرد، بۆ نموونە بە مادەی تەختەمان بەکارهێنا، تەختە و دار و لەوحاتی هونەری و دیکۆراتی ناوماڵ تا 2 ساڵ، بەڵام عادەتی هەموو ئیشێک وایە کە ئەبێت لە گەشەکردنا بێت، ئەگەر گەشە نەکات مانای وایە ئەمە ئیشێکی سەرکەوتوو نییە. بۆیە ئێمەش هەوڵمان نا فکرەی تازە، بابەتی تازە، بابەتی جیاواز بخەینە ناو ئیشەکەوە. دایمە حەزمان ئەکرد شتێک بکەین کە نموونەی نییە، کە دووبارە نییە، نەبینراوە پێشتر. بۆیە بە حوکمی ئیشی براکەم کە ئەو خۆی لە بواری هەندەسەیا کاری کردووە، ئەو خۆی ئاشنایە بە مادەی کۆنکریت و کۆمەڵێک لەو بابەتانە، وتی ئەم بیرۆکەیە هەیە و هێشتا نەکراوە. کاتێک کە باسمان کرد پێکەوە سەیرمان کرد نەکراوە، نمونەی نییە، بۆیە حەزمان کرد کە کارێک بکەین زۆر زۆر تازە بێ بە نسبەت خەڵکەوە و ئیسفادەیەکی جیاواز بگەیەنێت. کاتێک کە دەستمان کرد بە کارکردن بە کۆنکریت زۆر زۆر تازە بوو بۆمان، هەڵبەتە خۆشمان وردە وردە شارەزاییمان پیا کرد. سەرەتا بە کۆمەڵێک شتی سادە خۆمان قاڵبمان دروست ئەکرد، خۆمان فکرەمان ئەهێنا، قاڵبمان دروست ئەکرد، شتی جیاوازمان دروست ئەکرد تا وردە وردە وای لێهات ئێستا بە بەردەوامی لە دەرەوەی وڵات هەموو بابەتەکانمان ئەهێنین. شتەکان زۆر زۆر تایبەت و جیاوازن. سەبارەت بە شێوازی ئەو مادەی کە ئێمە ئیشی پێ ئەکەین، کۆنکریت زۆربەی جار لەگەڵ هەنێ مەوادی مساعیدا تێکەڵ ئەکەین بۆ ئەوەی پتەوتر دەرکەوێ، بۆ ئەوەی بە ئاسانی نەشکێ، بۆی بە پێی تێپەڕبوونی کات خەسار نەبێت، بۆیە ئەمەش هەمووی بە تەجروبە پێی گەشتین و وردە وردە کارمان تیا کرد و گەشەمان پێیە. کاتێک کە پارچەیەک دروست ئەکەین، هەر پارچەیەک لەو پارچانە بە حوکمی ئەوەی ئیشی دەستیە زۆر زۆری فەرقە وەک لەوەی کە شەریکەیەک دروستی کا، بە کۆمەڵێک پرۆسەیە تێپەڕ ئەبێت. کولی پارچەیەک ئەبێت ئەو پرۆسەیە تێپەڕێنێ هەتا بگات بەو نەتیجەیەی کە تۆ ئەیبینیت، کە مشتەریەک ئەیبینێ کە بەدڵیەتی. یعنی شتەکە ئاڵۆزیەکی خۆی هەیە، تایبەتمەندی خۆی هەیە، ئەبێ هەموو پارچەکان ئەو پرۆسەیە تەواو کەن ئینجا ئەگەن بە ئەنجام. وەکو ستافی گۆشە ستۆر هەوڵمان ناوە بەپێی تێپەڕبوونی ئەم چەند ساڵە هەلی کار بڕەخسێنین بۆ کۆمەڵێک گەنجی تر بە شێوەی part time ئیشمان لەگەڵ ئەکەن، چونکە بۆ نمونە کاتێک تۆ کۆمەڵێک کار ئەکەیت، کۆمەڵێک product بەجارێ بەرەمەهێنی، هەڵبەتە ناتوانی کەسێک بە تەنیا بیکە، چەند کەسێک کارمان لەگەڵ ئەکەن. ئیشە تەکنیکەکان براکەم گرتوێتی ئەستۆ، لایەنی تەکنیکی و دروستکردنی کۆنکریتەکان و بۆ بەرهەمهێنانی هەر پارچەیەک لە ئەو پارچانە پێویستی بە تێپەڕبوونی هەفتەیەکە تاوەکو بە تەواوەتی بێتە بەرهەم و بڵێم ئەتوانم من ئەم product ە بفرۆشم. پێویستی بەو هەفتەیەیە کامل تا دروست ئەبێ، تا بە چەند پرۆسەیەکی دیاریکراوە تێپەڕ ئەبێ و بە تەواوەتی ئەبێت بە بەرهەمێکی تایبەت بۆ فرۆشتن. من ئەبێت زۆر زۆر سوپاسی ئەو بکەم چونکە بەڕاستی ئەو تەشجیعی کردم، ئەو پاڵپشتم بوو. ئەگەر بڵێم ئەو هەموو ئەم خولیای لە مێشکی منا ڕواند و دروستی کرد لام نەیاوە لە قسەکان. ئەو زۆر زۆر تەشجیعی کردم بۆی دەست پێ بکەین بەم ئیشە. ڕاستە پیاوان عادەتەن حەزیان لەم ئیشانە نییە، یان بۆ نمونە شتێک کە ئیلاقەی بە وردەکاری و دیکۆراتی ناوماڵ هەبێ، بەڵام ئەو خۆی موهەندیسە، وردەکارە زۆر زۆر و حەزی لە دیزاین کردن و ڕێکخستنە. کاتێک کە چۆنڵێی دەستمان پێ کرد بۆ وتی تۆ هونەرمەندی، تۆ ئەتوانی دیزاین کەی، من ئەتوانم ئەو ئیشە بکەم، بەیەکەوە تەکمیلەی ئەکەین. یعنی ڕاستە ئەو لە ڕەگەزی بەرامبەرە، بەڵام ئەو توانی ئەم ئیشە بخاتە سەر پێ و من پاڵپشتی من کا و بتوانین پێکەوە تا ئێرەی بێنین. ڕەنی کۆنکرێتەکان هەمووی تایبەتین، هەمووی لە دەرەوە ئەهێنین. ڕەنەکان ئەبێت تێکەڵ کرێن، ئەبێت بۆی ئەو تۆنەمان دەست کەوێت کە خۆمان ئەمانەوێت تاقی کەینەوە، تێستی زۆر بکەین. بەو شێوەیە یانی بە یەک جار ئەو نەتیجەیە نایەتە بەرهەم. بابەتەکان بە عام لە لای ئێمە شێوازی ئیشکردنی ئێمە لەسەر تەڵەبی کڕیارە. لەسەر تەڵەبە، بۆ نمونە کەسێک ئەڵێ من ئەم ئینجانەیەم ئەوێ. بارانەکەی بەو جۆرە بێ، ئێمەش بەپێی ئەو مادانەی کە لەبەردەستمانایە و ئەو بەپێی ئەو سنوورەی کە ئەتوانین بۆی بکەین بە تەئکیدی بۆی بەرهەمەهێنین. شتەکان بە عام لەسەر تەڵەبن. هەڵبەتە لە سەرەتاوە کە دەستمان پێکرد بە کاری کۆنکریت هەتا ئێستەش هیچ شوێنێکی تر نییە کە ئەم بابەتانە بکات، تەنیا ئەتوانم بڵێم لە سەرانسەری عێراق و کوردستانیش ئێمە ئەم ئیشە ئەکەین. سەرەتا زەحمەت بوو، کڕیار ئەیوت پرسیاری کرد ئەم مادەیە چییە؟ ئەم مادەیە تێک ناچێ؟ پرسیاری زۆر لە مێشکی کڕیارا دروست ئەبوو، ئێمەش ڕوونکردنەوەمان ئەیا و بەردەوام بووین، خۆی یەکێک لە هۆکارەکانی سەرکەوتنی هەر ئیشێک بەردەوامییە، ئەم ئیشەی ئێمە تازە بوو بە نسبەت خەڵکەوە، بەڵام بە بەردەوامیمان توانیمان بیچەسپێنین لە مێشکی خەڵکا کە بەڵێ ئەمە مادەیەک هەیە کۆنکریتە ئەتوانی کە بە ئێکسواراتی ناوماڵ و هەر لە ناوماڵ هەر لە ئۆفیس لە ژووری نووستن ئەتوانیت هەموو ئەم بابەتانە بخەیتە ناو ماڵەکەتەوە safe ە زۆر زۆر پارێزراوە هیچ کێشەیەکی نیە هیچ زیانێکی نیە لە هەمان کاتا سادەیەکی و جوانیەکی تایبەتی خۆی هەیە کە نمونەی نیە لە ناو ماڵانە. من خۆم هەر لە مناڵیەوە خولیای هونەرم هەبووە. شتم ڕێک ئەخست، ڕەنەکانم ڕێک ئەخست، ڕەسمم دروست ئەکرد، لە ناو ماڵا حەزم لە ڕێکخستنی ناو ماڵ بوو، تا ڕادەیەکی زۆر ئەمە خولیایەک بوو تیاما تا چوومە کۆلێژی هونەر، بە تەئکید ئەمە پاڵپشتە بۆ من. کاتێک کە من دەست ئەکەم بە ئیشێکی ئاوا، شەهادەکەم و خوێندنەکەم ئەوەنەی تر پشتگیریم ئەکات بۆ ئەوەی بتوانم زووتر جێی خۆم بکەمەوە لە مەجالەکەیا. بەڵام بە تەئکید ئەگەر کەسێک نەبیت هونەریشت تەواو نەکردبێ و نەشخوێندبێ بۆی پسپۆڕ نەبی ئەگەر حەز و خولیا و ئارەزووت هەبێ بۆی و کەسێکی ورد بیت ئەتوانیت دەست پێ بکەیت بەڵام هەموو ئیشێک و دەستپێکردنی هەموو ئیشێک پێویستی بە کۆمەڵێک مانووبوونە کە ئەبێ بیبڕی مانوو نەبی هیلاک نەبی بێتاقەت نەبی کۆڵ نەیی تا بتوانی بگەی بۆ ئامانجەی کە لە مێشکدایە. یەکێ لە بەرهەمە تازەکان بەرهەمێنانی مۆم بوو. کە توانیمان ئاوێتەی کەین لەگەڵ کارە کۆنکریتیەکانە دایمە کڕیار ئاتن کە تۆ ئیش ئەکەی فکرت ئەیاتێ داوای شتێکت لێ ئەکا ئەبێتە سەرچاوی ئیلهام بۆ ئیشەکەت بەعام زۆر زۆر کڕیارەکان ئەیانوت حەزەکەین مۆم مۆمی تێکەین چۆن مۆمی تێکەین ئەمانە بۆ نمونە ئەم ئەیو ئەم ئینجانەم ئەمێ مۆمی تێکەم ئێمەش حەزمان کرد هەم داواکاری کڕیار بێنینە دی هەم ئەو کارە خۆمان بەرهەمی بێنین شوێنی تر هەبوو کە contact یان لەگەڵ ئەکردین بۆی پێکەوە ئیشکەین و ئەوان مۆمەکە بەرهەم بێنن و بۆی تاوکەر یەک بێ بەڵام ئێمە پێمان باش بوو خۆمان ئەم بەرهەمە لەلای خۆمانەوە بڕوات و دروستی کەین بۆیە توانیمان لەم ساڵە مەوادی مۆم هەمووی لای خۆمان بەردەست بێت و لای خۆمان بەرهەمی بێین بە باشترین quality. ئێمە soy wax بەکارێنین زۆر زۆر سروشتیە و هیچ زیانێکی نییە بۆ ژینگە و بۆ دەوروبەر و بۆ خۆشمان. بە چەند شێوازێکی جیاواز هەڵبەتە دیزاین ئەکرێ لەسەر خواستی کڕیار. یەکێک لە بابەتەکانی تر کە زۆر زۆر خواستی کڕیاری لەسەرە ئێمە زۆر زۆر بۆ دڵخۆشین بابەتی سێتی ئۆفیسە. کە خۆشحاڵانە ئێستا لەوانەیە لە زۆربەی ئۆفیسەکانی سلێمانی بابەتەکانی ئێمەی تیابێ یەکێک لەوانە بۆ نمونە ئەم پارچەیە کە گۆی زەویە پارچەیەکە لە سێتی ئۆفیس ئەم مادەی بۆ بەکار ئەهێنین بۆی زۆر سادە نەبێ gold leaf هەڵبەتە بە silver واتە بە زیوی و بە rose gold یش هەمانە ئیزافەیەکی جوانە بۆ هەر ئۆفیسێک و شتێکی زۆر تازە و جیاوازە و نەبینراوە. سەبارەت بە شێوازی دروستکردنی قاڵبەکان و مەوادەکە پرسیارێکی زۆر زۆرمان لێکەن عادەتەن خۆی ئێمە لێرە تۆ تەنیا مادە کۆنکریتەکە ئەگریتەوە ئێمە قاڵبەکانمان هەمووی لە دەروی وڵات هێناوە هەڵبەتە لێرە بەداخەوە کە ئەو پارچانە و ئەو کەرەستانە بەردەست نین ئەمەش خۆی لە خوایەکێکە لە هەنگاو قورسەکان کە ئەبێ زاڵ بی بەسەریا و بینێی هەموو قاڵبەکان لە دەرەوەن هێناومانن هەمووی لەسەر شکڵ و شێوازی جیاواز جیاوازە و ئێمە کۆنکریتەکە ئەگرینەوە و بە چەند هەنگاوێک ئەگا بەو product ەی کە لەبەردەستمانە. بێگومان دەستپێکردنی هەر کارێک جا چ بچووک بێت چ گەورە بێت ڕێگری خۆی هەیە. کاتێک کە دەستمان کرد بەم کارە بۆ نمونە کەسی نزیک خۆمان هەبوو یا هەنێ هاوڕێ ئەی و تۆ چۆن دڵنیای بەم ئیشە ئەتوانی بگەی بەو ئامانجەی کە خۆت هەتە؟ کێ ئەڵێ خەڵک کڕیار حەز بەم مادەیە ئەکات؟ چۆن ئەتوانی بەمە خۆت بژێنی ئیش بکەی بڵێ من کارێک ئەەکەم تای چۆن ئەتوانی ئەمە ناو بنەی کارێک تایبەت بەخۆم هەڵبەتە هەموو ئەمانە بە ناڕاستەوخۆیی تەئسیرت تێکا بەس گرنگترین شت ئەوەیە کە تۆ لە مێشکی خۆتا چیت داناوە تۆ بڕوات بە چی هەیە ئێمە بڕوامان بەوە هەبوو کە ئەتوانین ئەم ئیشە بگەنینە لوتکە و بە دڵنیایەوە خەڵکیش بە دڵی بێت و لێی ڕازی بێت. من پێم وایە هەر کەسێک هەر لە مناڵیەوە کە دروست ئەبێ تا ئەو کاتەی کە گەورە ئەبێ و فام ئەکاتەوە خوای گەورە توانایەکی تایبەتی پێ بەخشیوە کە تەنیا ئەو هەیەتی کەسێکی تر نیەتی بەڵام ئەوەی کە پێویستە لەسەریەوەی بیدۆزێتەوە ئێمە هەر یەکەمان بە تەئکیدی خولیایەکی تایبەت بە خۆمانمان هەیە لەوانەیە لە منا وێنەکێشان و هونەر بووبێ بەس قەت ڕۆژێک بیرم لەوە نەکردۆتەوە کە هونەر بتوانێت یارمەتیم بات بمگەیەنێت بەوەی کە بتوانم کاری سەربەخۆی خۆمم هەبێ، ئیشێک بکەم کە زۆر تایبەت بێ و زۆر زۆر جیاواز بێ. هەر کەسێک ئەتوانێت بە دۆزینەوەی ئەو شتەی کە تیایا باشە، کە ئەتوانێت کاری تیا بکات، شتێکی تایبەت بە خۆی دروست کات، خۆی هەموو ئەمانە لە خولیایەکی بەسیتەوە دروست ئەبن. بۆیە دایمە هاڵە ئامانجی گەورەت هەبێ و لێی مەترسە. قەت مەترسە بڵێی من چۆن بتوانم بەو شتە بگەم، ئەوە زۆر لە منەوە دوورە، ئەوە زۆر لە من گەورەترە. نا بە دڵنیاییەوە ئەتوانی لە ئەمەلێکی زۆر زۆر بچکۆلەوە دەست پێ بکەی موهیم یەکەم هەنگاوە دواتر ئەگە بەردەوام بیت کە بە تەئکید بەردەوامی خۆراکی هەموو ئیشێکە بۆ سەرکەوتن ئەتوانیت بگەی بۆ ئامانجێک کە ئەتەوێ بۆیە بە دڵنیاییەوە هەر گەنجێک ئەتوانێت کاری خۆی دەست پێ بکات بە مەرجێک بتوانێت هەوڵ با بزانێت ئەو لە چ شتێکا باشە و چ بوارە بۆ ئەو گونجاوە.